لایەنە بەیانی تۆ و بینەرانیش باش. سپاس. ئەمساڵ سوپاس بۆ خوا ڕێژەیەکی زۆر زۆر باران باریوە، زۆری باران بارین بۆتە هۆی زۆربوونەوەی ئاستی ئاوی زێی بچووک و زێی بچووکیش سەرچاوەی سەرەکی ئاوی دەریاچەی دوکانە، بێگومان زیادبوونی ئاوی زێی بچووک بۆتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئاوی دەریاچەی دوکانیش ئەمساڵ. با بڵێین ساڵێکی تەواو باراناویە ینی بە ڕێژەیەکی زۆر باران باریوە لە دەڤەری ڕاپەڕین تا ئێستا دیمەنەکانیش زۆر جوانن با خالید بڵێین ئیتر بە زۆرترین تەواوەتی ڕێژە کە باریوە لە بەهارە وەنیە؟ قەڵادزێیە هەزار و بەڵێ لانە لە دەڤەری ڕاپەڕین باران گەیشتە سەروو هەزار ملیم جا من پێم خۆشە باسی ڕێژەی باران بارینت بۆ بکەم هەندێک باش. قەڵادزێ زۆرترین ڕێژەی لێ باریوە کە 1090 ملیمە ئیدارەی ڕاپەڕین خۆت دەزانی سێ قەزایە ڕانیە قەڵادزێ حاجیاواش لە قەڵادزێ زۆرترین باریوە 1090 ملیمە لە حاجیاوە 1020 ملیم ڕانیە نەگەشتۆتە 1939 ملیمە. ئەمە ڕێژەیەکی زۆر زۆر باشە، ساڵی ڕابردوو زۆرترین ڕێژە هەر قەڵادزێ بووە، بەڵام لەم کاتانەدا یانی بەراورد بە ساڵی ڕابردوو ئەم کاتە قەڵادزێش 246 ملیمی لێ باریوە، یانی ئەمساڵ دەکرێت بڵێین پێنج هێندەی ساڵی جێگەی ڕابردوو باریوە، ئەو خۆشحاڵیە دیمەنانەی کە سوپاس بۆ دەیبینی خوا. ئەوە دەربەندی ڕانیەیە، زۆربوونی ڕێژەی ئاو بۆتە جێگەی دڵخۆشی هاوڵاتیانی سنوورەکە. و لێرە چەند بەلەمێکیش لە ناو ئاوەکەدان کە گەشتیارین ئەگەر کەشەکە خۆش بێتەوە ئێرە جمەی جمەی دێت لە بەڕاستی گەشتیار خەڵک شوێنێکی زۆر نەک هەر خۆشە لە خالید سنوورەکە ئیتر لە بەهارەکەشمان شارەکانی تەواو دیکەی سەوزە هەرێمی ئەوەتا دەشت و دەر کوردستانیش سەوز بۆ شکور. دێن بۆ بینینی. ببورە لانە گوێم لە پرسیارەکەت نەبوو. ئەڵێم بەهارەکەمان ئیشەڵا خۆشە بێ ئەوتانە لە دیمەنەکانا ئەیبینم ئەم شوێنەی کە توێی لێی زۆر خۆشە زۆر تایبەتە دەشت و دەر سەوزە و دڵنیام بەڵێ. خەڵک ئەچێت بۆ گەشت و سەیران لەم شوێنە تایبەتەیە. بەڵێ بەڵێ لانە بێگومان ئێرە شوێنێکی گەشتیاری زۆر جوان و سەرنجڕاکێشە لەبەرئەوەی سروشتێکی زۆر جوانیە بەرامبەرمان شاخی کێوەڕەشە ئێرە بەسەر دەریاچەی دوکاندا دەڕوانێت، ئەوە دەربەندی ڕانیە هەردوو پردەکەیە، ژمارەیەک بەلەمیش کە ساڵانێک بوو نەیانتوانیوە لێرە کار بکەن، بەلەمە گەشتیارییەکان ئێستا جارێکی هاتوونەتەوە دەربەند بۆ ئەوەی لێرە لە کە گەشتیاران هاتن حەزیان کرد ئارەزوویان کرد پیاسەیەک بەناو ئاوەکەدا بکەن پیاسەیەکی خۆشیان پێ بکەن. تۆ پێم بڵێ کەشوهەوا سروشتەکە ساردە زۆر ئێستا جوان و لەوێ تەڕ و بڕ و خالید؟ پاراوە یانی ساڵی ڕابردوو بەڵێ لانە. کەش و هەواکە ساردە ئێستا ئەو شوێنەی کە تۆی لێی؟ ئەمڕۆ کەش و هەوا خۆشە ئاسمان ساماڵە ئێ دە ماڵە بەڵام ئاوا بێ کیلۆیە پێ گۆشتە دەچێ لە ببردایە و لەو دوانیوەڕۆ دەشت و تۆزێ دەرە ئەم بۆ خۆت قوڕە و. ببرژانایە سەیرانەکە شپ کردایە. وەڵا من ناتوانم سەیرانەکەم بکەم لەبەرئەوەی دەڕۆمە دوکان بۆی بزانم ئاستی ئاوی دوکانیش چەند بەرز بۆتەوە بەڵام دەیاخوا لەشت هێشتا ساغ بێ. ئێرە قوڕە بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵک هاتوون خۆیان حازر کردوە بۆی کە تا دوانیوەڕۆ تۆزێ وشک بێتەوە لێرە کاتەکانی خۆیان بەسەر بەرن ئێرە دیمەنێکی زۆر جوانی هەیە کەشەکەش زۆر زۆر خۆشە یعنی سارد نییە گەرمیش نییە کەشێکی مامناوەندی هەیە پلەکانی گەرما مامناوەندین ئەمە ڕەنگە وا بکات خەڵکێکی زۆر لە دوانیوەڕۆدا بە تایبەتی ڕووبکەنە ئێرە بۆ هەم بینینی ئەو دیمەنە جوانە کە ئاو بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە، دەریاچەی دوکان ڕێژەی ئاوەکەی بە ڕێژەیەکی زۆر بەرز بۆتەوە، زێی بچووک بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە، دەربەند کەشێکی زۆر سافی هەیە یانی لێرەوە دەتوانی هەموو ڕانیە ببینی ئەوەندە سافە هیچ تەم و مژێکی لەسەر نییە. جا ئیدی سینجا سروشتەکەی زۆر جوانە سروشتەکەی بە زۆر دەردی زۆر کوردەواری تایبەتە. دەڵێ شاخ و ئاو و سەوزایی زۆر هەمووی تێکەڵ بووە زۆر ڕاستە ئینجا ئەمەش بە با تەواوەتی بڵێین لە سروشتەکە تایبەتمەندی ناوچە باشە گەشتیارییەکانە. باشە ئینجا بەڕاستی بە تەواوەتی ئەوەی کە دەی سروشتەکەی بەڵێ. ئەو شوێنەی کە توێی لێی سروشتەکەی زۆر زۆر تایبەتە زۆر جوانە زۆر سەرنجڕاکێشە ئینجا لە هەمووی جوانتر ئەوە بوو خالید من بینیم ئاو هەبوو، سەوزایی هەبوو، لەگەڵ ئەوەشا ئەو مەڕ و ماڵاتانەش هاتبوونە نزیک ئاوەکە بۆ لەوەڕاندن، یانی ئەوەنەی تر دیمەنەکەی جوانتر کردبوو بەڕاستی. جا من ئەم ساڵ لەو ئیشەڵا لەو ئەگەر بەریشەوە لانە ئەم باشە. ئەم مەڕانە هەن بۆ خۆیان لە دەم ئاوەکە و لە ناو ئەو گەنمە دەلەوەڕێن، تازە ئەم گەنمە ژێر ئاو دەکەوێ، خاوەنەکەی ناتوانێ ئەمساڵ بیدورێتەوە، بۆیە. زۆر باشە دەستت خۆش بێ خالید سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەوەی کە ئەو سروشتە جوانەت بە ئێمە و بە بینەرە خۆشەویستەکانی کورسات نیشاندا ئیشەڵا کوردستان هەر ئاوەدان بێ هەر شوێنێکی کوردستان بگەڕێی بەڕاستی سروشتی جوان و دڵڕفێنی تیایە و هیواداریشم ئەم شوێنە جوانانەی کە هەیە لە ڕووی گەشتیاریەوە گرنگی زیاتری پێ بدرێت چونکە ئێمە هیچمان کەمتر نییە لەو وڵاتانەی کە ساڵانە ژمارەیەکی زۆر گەشتیار گەشتیان بۆ کات دووبارە ئەڵێم کوردستان هەر ئاوەدان بێت.